مەرجە گشتیەکانی وەرگرتنی قوتابیان لە زانکۆکانی هەرێم چین؟ گەر دەتەوێ زانیاری زیاتر وەربگری لەبارەی مەرجە گشتیەکانی وەرگرتن لە زانکۆکانی هەرێم، بینەری ڤیدیۆکانمان بن تا کۆتایی لەگەڵ ئێمە بن. بۆ هاوکاریمان subscribe ی کەناڵەکەمان بکەن، لایک و comment ی ئێوە هاوکاری و دڵگەرمی ئێمەیە. بڕگەی یەکەم، مافی وەرگرتن و پێشکەشکردنی فۆڕم. هەر قوتابی و خوێندکارێک کە فۆرمی وەرگرتن پێشکەش دەکات مەرج نییە وەربگیرێت، چونکە وەرگرتن بەپێی چەند بنەمایەکی زانستی عەدالەت ئامێز و لەسەر بنچینەی کێبڕکێ کۆنمرە لە نێوان تێکڕای قوتابیان خوێندکاران دەبێت. مەبەستمان لەم خاڵە بریتییە لەوەی هەر قوتابییەک کاتێ فۆرم پێشکەش ئەکات مەرج نییە وەربگیرێت، بەڵکو ئەکەوێتە نێو پێشبڕکێیەکەوە کە کۆنمرە و هەروەها توانای قوتابی و هەڵبژاردنەکانی کۆنتڕۆڵی ئەکەن بە شێوازێک کە ئەبێتە بنچینە بۆ وەرگرتنی قوتابیان خوێنکاران. خاڵی دووەم، وەرگرتن لە بەشەکان بە شێوازی وەرگرتنی ناوەندی، قبول مەرکەزیە، و بە ئەژمارکردنی سیستمی credit بۆ هەموو کۆلێژ و بەشەکان جێبەجێ دەکرێت، جگە لە کۆمەڵەی پزیشکی، قوتابی خوێنکار مافی وەرگرتنی تەنها لە یەک شوێن هەیە لە زانکۆ حکومیەکان بە گشتی. مەبەستمان لەم خاڵەیان بریتیە لەوەی کە هەموو فۆرمەکان کاتێک پێشکەش ئەکرێت لە یەک خاڵ کۆ ئەکرێتەوە کە پێی ئەوترێت ناوەندی وەرگرتن، هەر لەوێوە دەست ئەکرێت بە ئەژمارکردنی credit بۆ هەموو بەشەکان کە ئەویش سیستمێکە لە هەڵقەکانی داهاتوو بە درێژی باسی دەکەین بۆتان. ئەبینین لێرەیا هەموو کۆلێژەکان هەموو بەشەکان جگە لە بەشە پزیشکەکان ئەو سیستمی credit ە ئەیگرێتەوە، لەبەرئەوە مافی وەرگرتن تەنها لە یەک شوێن ئەبێت، واتە تەنها بڕیار لە ناوەندی وەرگرتن ئەدرێت بۆ ئەو شوێنەی کە قوتابی خوێنکار کۆلێژ یا بەش یا پەیمانگاکەی لێی وەرئەگیرێت. هەموو دەرچوانی پۆلی دوازدەی ئامادەیی ئەو ساڵەی خوێندنی بە هەردوو خولەوە بەشدار دەبن لە یەک پرۆسەی پێشبڕکێ. مەبەست لەم خاڵە ئەوەیە کە هەموو قوتابیان بە هەردوو خولەوە خولی یەکەم بێ یا دووەم بێ بەشدارەبن لە پرۆسەی پێشبڕکێکەیا. خاڵی چوارەم. قوتابی خوێنکار مافی نییە لە هەموو لە هەمان کاتدا خوێنکار بێت لە زانکۆ یا پەیمانگای حکوومی و زانکۆیەک یا پەیمانگەیەکی تایبەت ناحکوومی، ئەگەر خوێنکارێک لە زانکۆ یان پەیمانگەی حکوومی و لە هەمان کاتیش لە زانکۆ و پەیمانگەی تایبەت ناحکوومی وەرگیرا ئەوا پێویستە لەسەری لە ماوەی 10 ڕۆژدا دوای ڕاگەیاندنی ناوەکان بڕیاری خۆی بدات و لە زانکۆ و پەیمانگەی حکوومی یان لە زانکۆ و پەیمانگە تایبەتەکە داوای کێشانەوەی دۆسیە و سڕینەوەی ناو بکات، بە پێچەوانەوە لێپیچێنەوەی یاسایی لەگەڵ دەکرێت. مەبەست لەم خاڵە، بە وردی گوێ لێ بگرە، ئەگەر قوتابی خوێنکارێک لە دوولا ناوی گەڕایەوە، واتە لە زانکۆیەک لە بەشێک لە پەیمانگەیەکی حکوومی، لە هەمان کات لە پەیمانگەیەک لە زانکۆیەک ناحکوومی، ئەوا پێویستە یەک لا هەڵبژێرێت، واتە ناتوانێت لە یەک کاتدا دوو شوێن تەواو بکات، بۆیە پێویستە لەگەڵ دەرچوونی ناوەکان. لە پاش ئەوەی کە دڵنیا بووە ناوی گەڕایەوە لە ماوەی 10 ڕۆژدا ئەبێت خۆی یەکلایی بکاتەوە و لایەکیان هەڵبژێرێت لایەکەی دیکەش دۆسیە بکێشێتەوە بە شێوەیەک کە بە یەکجاری و بە شێوەیەکی کۆتایی کارەکەی کۆتایی پێ بێنێ و یەک بەش هەڵبژێرێت ئەگەر نا لێپێچینەوەی یاسایی لەگەڵ ئەکرێت. ئەو قوتابی خوێنکارەی کە ساڵانی پێشتر فۆرمی پێشکەش کردووە لە یەکێک لە کۆلێژ و faculty یان پەیمانگەکانی هەرێم وەرگیراوە، ئەگەر پەیوەندی بە خوێندنەکەی کردبێت یا نەکردبێت، مافی نییە جارێکی تر داواکاری وەرگرتن پێشکەش بکات بۆ زانکۆلاین، ئەمە وەرگیراوانی parallel و ئێوارانیش دەگرێتەوە. لەم خاڵەیا مەبەست چییە؟ ئەو خوێنکارەی کە پێشتر فۆرمی پێشکەش کردووە و ناوی گەڕاوەتەوە لە کۆلێژ، faculty یان هەر پەیمانگەیەکی هەرێم وەرگیراوە، ئەگەر پەیوەندی کردبێت بە خوێندنەکەی یا نەکردبێت، مافی نییە جارێکی تر داواکاری وەرگرتن پێشکەش بکات بۆ زانکۆلاین، ئەمە وەرگیراوانی parallel و ئێوارانیش دەگرێتەوە. نا دوو کەوانە، بەین خۆمان بێ. لە بەینی دوو کەوانە. حکومەت ئەوەنە گێل نییە ئاگای لە بەڕێزت نەبێ، لەبەرئەوە ئەگەر ناوت لە شوێنێک گەڕایەوە زوو پەیوەندی پێوە بکە کاتێ تەواوت کرد کە تەواوت کرد باشە ئەمجا جارێکی تر ئەتوانیت فۆرمەکەت پێشکەش بکەیتەوە بە خوێندنەکەت بۆ ئەوەی درێژە بە بەشێک و بە دڵخوازی خۆت بدەی ئەم بابەتە بەشی parallel و ئێوارانیش ئەگرێتەوە نەڵێ ئەمە ئێوارانە و parallel ە و ئا ئەو بابەتە هەیە. کەس ئاگای لێ نییە، نەخێر حکومەت باش ئاگاداری هەموو شتە. بە وردی خوێندنەکەت تەواو کە. کاتێ باسی هەڵبژاردنت بۆ ئەکەین، هەڵبژاردنی ورد واتە ئەمەیە. باشە؟ بۆیە زۆر بە وریایی ئاگاداری ئەم خاڵە بە. کە ناوت لە هەر شوێن گەڕایەوە زوو پەیوەندی پێوە بکە. خەڵکی ئێستاکانە کاغەزی سپیت بۆ ئەخوێنێتەوە. لەبەرئەوە فێڵ بە ئاسانی ناکرێت. پەیوەندی بکە و خوێندنەکەت تەواو بکە. پاشان جارێکی تر ئەگەر پێت خۆش بوو ئەتوانیت بابەتێکی تر و بەشێکی تر هەڵبژێری و parallel ی خۆت پێشکەش بکەیت. لە پاش ئەمانە هەمووی دوکەوانەکەمان داخستەوە. وریای خۆتان بن بە وردی هەڵبژاردن بکەن. خاڵی شەشەم، ڕیزبەند و هەڵبژاردەکان بە پێی ئارەزووی خوێندکار قوتابی دەبێت بە پێی بڕیاری خۆی کە پێوەرێکی گرنگ و سەرەکییە لە دیاریکردنی شوێنی وەرگرتنی بە مەرجێک لە 50 هەڵبژاردن کەمتر نەبێت واتە تخوا ئاگاتان لە خۆتان بێ 50 هەڵبژاردنی ورد هەڵبژێرن. تۆزێ بە پوختی و بە وردی هەڵبژێرن. مەڵێ دە هەڵبژاردنم هەبوو تەواو. بەسە دە هەڵبژاردن هەموو کۆتای هەموو شتێکە زیاترم ناوێت. نەخێر 50 هەڵبژاردن. هەڵبژاردە و دڵخوازی خۆت بێ. بە وردی یەک بە یەکی هەڵبژێرە. بۆ ئەوەی دوایی پەشیمان نەبیتەوە. ئێمە لە خاڵی پێشتر باسی ئەوەمان کرد کە ناوت لە شوێنێک گەڕایەوە ئەبێ پەیوەندی پێوە بکەی. بۆیە زۆر گرینگە 50 هەڵبژاردن بە وردی. مەیکە بە فشە و کلاوات. مەڵێ پانزە دانەم بەسە. تەئکید ناوم لەوێ دێتەوە. ئەگەر دەرەجە بەرز بۆوە چی ئەکەیت؟ ناوت لە شوێنێکی تر گەڕایەوە. ئەو کاتە ئەڵێی ئاه خۆزگە؟ نا خۆزگە داد نادات. بەڵکو ئەبێت بە وردی هەڵیبژێریت. لەبەرئەوە وریا بە و 50 هەڵبژاردنی خۆت بکە. چونکە هەڵبژاردنەکانی تۆ داهاتووت دیاری ئەکات. خاڵی حەوتەم. ئەگەر قوتابی خوێنکار فۆڕمی پێشکەش کرد و ناوی لە هیچ کۆلێژێک یا پەیمانگەیەک دەرنەچوو بەهۆی کەمی و نەگونجانی هەڵبژاردنەکانی، ئەوا ناوەندی وەرگرتن هەڵدەسێت بە دابەشکردنی ئەو قوتابی خوێنکارانە لەسەر ئەو کورسیانەی خوێندن کە لە زانکۆ بە بەتاڵی دەمێننەوە و بە ڕەچاوکردنی کەمترین کۆنمرەی وەرگیراو. قوڕبەسەری 50 هەڵبژاردنەکە ئەلێرەیە. کاتێ بە وردی هەڵنابژێریت ناوت ناگەڕێتەوە. کە نەگەڕایەوە ئەو کاتە وەرگرتنی ناوەندی واتە قبوڵ مەرکەزی بە دڵی خۆی بۆ شوێت فڕێدات فڕێتەدا ڕازیت سەرچاوان. ڕازی نیت خواحافیزت هەڵیگرە بۆ ساڵی داهاتوو ساڵێکی تەمەنیش بە قوربانی حازری بێت لەبەرەوە زۆر زۆر وریابە پێویستە لە هەڵبژاردنەکانت زۆر زۆر ورد بیت ئەم بابەتە و ئەم خاڵە زۆر زۆر گرینگە کاتێک کە تۆ لە هیچ شوێن وەرنەگیرای وەکو وتمان مەڵبەندی ناوەندی یا با بڵێین ناوەندی وەرگرتن هەڵەسێت بە دابەشکردنی ئەو قوتابی خوێندکارانە بەسەر ئەو بەشانەی کە ئەمێننەوە بینی خۆمان بێ ئەو بەشانەی کەس پێ ڕازی نین ئەوانەی کە ئێستا هیچ داواکاریەکیان لەسەر نییە لەبەرەوە دابەشێکات بەو شێوازێک کە دڵی خۆی ئەیەوێت ئەگەر ڕازیش نەبووی ساڵی داهاتوو چاوەڕێتە. خاڵی هەشتەم، ئەو قوتابی خوێندکارانەی کە بەهۆی کەمی کۆنمرەکانیان لە هیچ کۆلێژ و پەیمانگەیەک وەرناگیرێن، بۆیان هەیە لە ساڵی ئایندەدا دووبارە بچنەوە کێبڕکێ بەپێی کۆنمرەی ساڵی دووەمی پێشکەشکردن، ئەو مافەشیان تەنها بۆ یەک ساڵ پێدەدرێت، واتە دەرچوانی ئامادەیی زانستی و وێژەیی تەنها دوو ساڵ مافی پێشکەشکردنیان هەیە و ساڵی دووەمیش تەنها بۆ ئەو دەرچوانە دەبێت کە پێشتر لە هیچ زانکۆ پەیمانگەیەکی حکوومی و تایبەت لە ناوەوە و دەرەوەی هەرێم وەرنەگیراون. مەبەست لەم خاڵە بریتییە لەوەی ئەوانەی تەمەڵیان کردووە و نمرەی کەمیان هێناوە یا ئەوەتانێ کێشەیەک هەبووە و نەیانتوانیوە نمرەی باش بێنن لەبەر کەمی کۆ نمرەیان لە هیچ شوێنێک وەرناگیرن پێویستە چاوەڕێی ساڵی داهاتوو بکەن بۆ ئەوەی چانسێکی تریان پێ بدرێت تا بە شێوەیەکی ڕێک و پێک جارێکی تر فۆرم پڕ بکەنەوە واتە هەر قوتابی خوێنکارێک دوو ساڵ ئەتوانێت فۆرمی زانکۆلاین پڕ بکاتەوە بەو مەرجەی لە ساڵی یەکەمی بەهۆی کەمی کۆنمرە وەرنەگیرابێت لە ساڵی سێیەمدا مافی ئەستێت و. پاڕالێل و ئێواران چاوەڕێیەتی. ئەو کاتە خوێندنیش ئەو پارەیەیە کە ئەبێت ڕۆژانە خۆت پەیدای ئەکەی. بۆیە هەوڵدە نمرەکانت بەرز بێ، تەمەڵی مەکە، نمرەی باش بێنە تا تووشی ئەم خاڵە نەبیت. بە هیوای سەرکەوتنتان. سوپاس کە بینەری ڤیدیۆکەمان بوون. ئەگەر ڤیدیۆکەمانتان بەدڵ بوو زانیاریتان لێ وەرگرت لایکمان بکەن subscribe ی channel ەکەشمان بۆ بکەن بۆ ئەوەی ببێتە دڵگەرمی ئێمە. هەر پرسیارێکتان هەبوو لە comment بۆمان بنووسن بۆ ئەوەی خزمەتتان کەین و وەڵامتان بدەینەوە. گەر پێویست بکات بە ڤیدیۆی تایبەت لە خزمەتتانابین بۆ وەڵامی پرسیارەکانی ئێوەی ئازیز. لاقت إلى دوبارەیەکەم سوتان هەڵیکەوە تێکدا حەقی قورعان ئەو چکە یەکسەر زانی و قسەی قۆڕەکەی ئەیوە. بەجدی.